ناوبەناو لێرە و لەوێ لە هەواڵەکانە ئەبیستین ئەبینین ژنێکە کوژرێت ژنێک ئەسووتێنرێت ژنێک غەدری لێکرێت ئەمانە هۆکارەکانیان چین کە ئافرەت و ژنان لە کۆمەڵگەی ئێمەیە بەو شێوازە هەنێکیان بەو شێوازە ئەکوژرێن یان خۆیان ئەسووتێنن من میوانێکم لەگەڵ ئەمێ گفتوگوی زیاتر لەگەڵا بکەن سەر و بابەتە ئەویش کوردا عومەر بەڕێوەبەری گشتی بەرەنگاربوونەوەی توندوتیژی ئافرەتان و خێزانە لە وەزارەتی ناوخۆ بەخێبی کوردەخان بەداخەوە ناوبەناو لێرە و لەوێ بیستین ژنێکە کوژرێت ژنێک بریندارەکرێت ژنێک خۆی ئەسووتێنێ خۆی ئەخینچێنێت زۆر قسەی لەسەر کراوە بەڵام نوێترین هۆکار بۆچی ئەگەڕێتەوە لای ئێوە دیارە کۆمەڵی هۆکار هەیە هۆکارەکان زۆرن لە مرۆڤ بە تایبەتی بۆ خۆکوشتنەکانی ژنان و پیاوان هەر زۆر کۆمەڵی هۆکار هۆکاری سەرەکی سۆشیال میدیا و تەکنۆلۆجیای تازە و بوونی چەک لە هەموو ماڵێک ئەمە هۆکاری سەرەکیە ئەو زادەگەڕێتەوە سەر هۆکاری ئابووری و هۆکارەکانی کێشەی کۆمەڵاتی و ناوایی بە تایبەتی زۆرجار ئەو چین و توێژانەی کە بەڕاستی کە ژن وەکو مرۆڤ سەیر ناکەن زۆرجار ئەمانە کۆمەڵی هۆکارم بۆ کوشتنی ژنان کوردەخان لە هەموو دنیای خەڵک سوود لە سۆشیال میدیا و تەکنۆلۆژیا بینێت بۆ لای ئێمە بێ هەنێک ئەو سۆشیال میدیا ببێت بەمەینەتی بۆیان بە نەگبەتی بۆیان بە کوردیەکەی قسەی کوردواری ئەڵێ سەری ئەخوات بۆ سۆشیال میدیا بێت سەری کچی و ژنی ئێمە بخوات بەڵێ بەداخەوە یەک خراپبەکارهێنانی ئێمە هەم میدیا کە بەشێ لە میدیا بەداخەوە ئاسایشی دەرونی و کۆمەڵاتی تاچی تێکدایە لەو هەرێمەی کوردستان سۆشیال میدیاش بە هەمان شێوە لە نەزانینی بەشێک لە چین و توێژەکان خراپبەکارهێنانی سۆشیال میدیا بۆتە دەکرێ برێن چەکەکی کوشندەی ئەم کۆمەڵگایە بۆ ژن و پیاوان هەڕەشەیە بۆ سەر منداڵ بۆ ژن بۆ منداڵ بۆ پیا و بۆ هەموو چین و توێژەکان بۆیە بەڕاستی چێ لەو ناوە زیاتر زەرەرمەندە دیارە ژن وەکو پلەی یەکەم ژنان پێدا زەرمەندن دەکرێ برێن لە سەدا هەشتای هۆکارەکانی توندوتیژی هەر لە کوشتن لە خۆکوشتن لە تۆمارکردنی سکاڵات لە هێڵی گەرمی ١٩ کە پەیوەندی دەکەن سەرجەمی ڕەفتە بە خراپبەکارهێنانی تەکنۆلۆجیای تازە و ئامێرەکانی پەیوەندی و سۆشیال میدیا بۆیە ئێستا ئێمە لە هەوڵی وەی داین کە لە بەڕێوەبەرایەتیکە بەشی تاوانە ئەلکترۆنەکان بکرێتەوە ئەنی دەبێت حکومەت یان ئەوە تا پەرلەمان کە ئێمە دوێنێ لەگەر بەڕێ سەرۆکی پەرلەمان و دەستەی سەرۆکاتی کۆبووینەوە کە پێویستە لە پەرلەمان بڕیارێک لەسەر ئەو بابەتە دەربچێ ینی یاساهاکمان هەبێتەبێ دەبێت ئەمە ئیشێکی تایبەتی ئێمە لە کوردواری داوا بیستومان دایما ژنێک مێردەکەی لە یا بمبورنە بێم دەستەواژێ بەکارێن سوکایەتی پێکرد بەڵام لە بەرامبەریش ئەمادام تۆ ینی بەڕێوەبەری گشتی بەرەنگاربوونەوەی توندوتیژی ئافرەتان و خێزانیت لە بەرامبەرە ئەبیستین ینی هەواڵ هەیە کە ژن لە مێردەکەی یاوە ژن مێردەکەی دەرکردووە حاڵەتی وا زۆرە بەڵێ چونکە بەڕێوەبەرایەتەکەی ئێمە خێزان و ئافرەتانە خێزانە تا پلە چوار دەگرێتەوە بۆیە دەکرێ برێین دە ١٣٥ بۆ چل ئەوانەی کە زۆرجار پیاوان سکاڵە تۆمار دەکەن و ڕێژە زۆرەکەشی لە سەتا برین دەگاتە ٦٥ زۆرجار ئەوانە ژنانە سکاڵە تۆمار دەکەن بەڵام بەداخەوە یەک وچە نەزەڕی زۆر غەڵەتێ وتیە دەگەن ئەم بەڕێوەبەراتیانە تەنها و تەنها تایبەتە بە ئافرەتەوە تایبەتە بە هەموو خێزانەوە بە هەموو پێکاتەکەی خێزانەوە مەسا هێڵی گەرمی ١٩مان هەیە ژنانیش دەکرێت پەیوەندی بکەن ١٩ هێلێکی زۆر کاریگەرە لە ڕێگای زین و کۆڕک و ئاسیا هەموو موافقەی وەزارەتی گواستنەوەی عێراقی و هەرێممان هەیە لە هەموو هێڵەکانی پەیوەندیەوە ژنان و خێزان و تاچی خێزان هەر کەسێک دەتوانێت پەیوەندی بەو ١٩ بکە هاوکاری دەرونی یاسایی کۆمەڵاتی بەهانە هاتنەوەی خێزان هەر لە ڕێگای ئەم خەتەوە دەبێت ساڵی پار بە حدودی کە کۆرۆنا بوو دیارە لە باردۆخی کۆرۆنا ١١٠٠٠ کەسێک خەڵک پەیوەندی کردووە لە ڕێگای ئەم ئەتەوێت ئەوەم پێ بڵێیت کۆرۆنا کاریگەری خراپی هەبووە لەسەر باری دەرونی کێشە کۆمەڵایەتیەکان لە کۆمەڵگەی کوردیە زۆر زار ئەو قسەیەم کردووە نوێنەرانی یوئێن تووشی سەر سوڕمان بوون چونکە لە هەموو جیهان توندوتیژیەکان لە سەردەمی کۆرۆنا زیادی کردبوو کە ئێمە سەیری ئامارەکانی خۆمان کرد یعنی ئەو فترەی کە خەڵ لە ماڵەوە بوو کەرەنتینە بوو کۆرۆنا هەبوو خەڵک نەهاتۆتە دەرێ ئامارەکاری کوردستان کوشتن و خۆکوشتن و برین توندوتیژی تر بە عام کەمی کردبوو هەتا سکاڵاکاریش ڕاستە سکاڵاکار بە ئاسانی هاتوونە دەکرد
بەڵام حتا ئاژانسەکان زۆر بەلاهێنەوە سەیر بوو. چۆن دەکرێت لەو فترەیە بەو ڕێژەیە دابەزێ؟ دەکرێت برێن لە سەتا سلی ڕێژەی کوشتن دابەزی بوو، ڕێژەی خۆکوشتنەکان دابەزی بوو. ئەوش هۆکارێکی هەبوو. پیاوی کورد خێزان بەداخەوەی لێهاتێ کەمتر پێکەوە کۆ دەبنەوە، کەمتر پێکەوە دادەنیشێت. لە کاتی کۆرۆنای ئەگە توندوتیژیە دەروونیەکانیش زۆر بوو بەداخەوە، چکە هەم پیاوان پەستانیان لەسەر ژنانە بۆ هەم ژنانیش پیاوان ڕانەهاتبوون لە ناوماڵەکان دانیشن، هەم پیاوان برین لە ماڵەکانیان جیان دەگرت، گفتوگۆیان لەگەر منداڵەکانیان دەکرد، هەستیان دەکرد لە ناو ماڵەکانیان چییە. چکە پیاو بە حکمی کارەکەی زۆر داژنەکەش بە حکمی کارەکەی ناپڕژێنە سەروی لەسەر یەک خوان پێکەوە دابنیشن لەگەر منداڵەکە. ئەو گربوونەوەی خێزان هۆکارێک بوو، ئەو نزیکبوونەوەی تاکەکانی خێزان لە ناو یەک چوار دیوار هۆکارێک بوو بۆی کە لە سەردەمی کۆرۆنا کە کۆمەڵێ ئەزیزمان لەدەستدا و هەمومان خۆپارێزیمان کرد، بەڵام ئەوەشی تێدا بووڕێژی لە ناو خودی خێزانەکە پەیوەندیەکان زۆر بەتێم بوو. ئەو وای کرد کە ڕێژەکە لە ساڵی پار زۆر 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 دابەزێ لە چەو ساڵانی. کوردەخان قسەیەکەی ئەڵێن ئەم توندوتیژیی کە ئێستا هەیە پێشتریش هەبووە، بەڵام ئەو ساڵ سۆشیاڵ میدیا نەبووە، ڕاگەیاندنەکانی زۆر تیشکیان نەخستووە سەر و باسییان نەکردووە. ڕاستە ئەگەر بەراورد بکەین بە هەشتاکان، بە هەفتاکان، بە نەوەتەکان، فعلەن وا بووە یەکشت هەبووە. دیارە ئەو کاتی ئامارێکمان لەبەردەست نییە، هەرچەندە من ئەمە ماوەی 11 ساڵە بەرپرسی و دەستگام ئاماری 11 ساڵ دەکرێت لەبەردەستمان بێت، بەڵام پێشوو هیچ ئامارێک نەبووە تۆ قسە بکەی لەسەر ئامار. ئەو خاڵێک یعنی ناتوانین یعنی برین بەراوردەکە بکەین. هەبوو توندوتیژیەکان، بەڵام هۆکارەکانی توندوتیژی ئەوەندە زۆر نەبووە. تۆ بۆ نمونە من شارەکەی خۆم باس بکەم کاتی خۆی من هەر ئیشم کردووە لە دەستگای مایکرۆفۆ هەدا، یعنی هەمووی سەد کەس تەلەفۆنی هەبوو بە هەموو ئەو شارە. ئێستا ماڵی وایە هەر خۆی کە دێگرین کابرا برێن ئەو کەسانە نەکە هاکەری برین ئەو ساید و ئۆشتانەنە زۆر زار دەیگری، سی سیم کارتی لێدەگری، چل سیم کارتی لێدەگری. لێرەش کۆمپانیەکانی مۆبایل بەرپرسن کە تا ئێستا سیم کارتی ئەو بێدایک و باوکانە تۆ بڕۆ بی سیم کار کرەچلی بکڕە کەس ناری بۆ لە هەولێر لای قەڵا بەڵێ دوسێ جار ڕۆیشتووم تویان ئەمە سیم کارتی بێ بنەماە. بەڵێ بەڵێ ئەزەکەی سەتت بۆ دەکڕیت. باش ئەمە تاوانەکە لێرە خۆتۆ یاسای خراپەکارهێنانی تەکنۆلۆجیا هەیە. پێویستە ئەو کۆمپانیانەی مۆبایل سزا بدرێن. ئێمە چەند جارێک داوی سزاکردنی ئەو کۆمپانیانەمان کردیە. تۆ کۆمپانیا نووسرامان کردیە بۆ وەزارەتی ناوخۆ بۆ سەرۆکاتی حکومەت کە پێویستە ئەم دەستگایانە دیارە هەم لە کابینەی پێش و هەم لەو کابینێش ئێمە ئەو داواکاریەمان کردووە. ئێوان هەر دەرم بە دووادا چۆن بکرێ، بەڵام من پێم وە یاساکە زۆر زۆر بەهێز نییە. مەسە دەرە 50 ملیۆن غەرامە بکرێن. 50 ملیۆن شتێکی وانی بۆ کۆمپانیاکە ئیلتیزامکەیان نەکات. تۆ دەبێ هەندێ مادەی قانونی بەهێزت بەدەستەوە بێ بۆی ئەو کۆمپانیان نتوانن بەو شێوازە سیمکارتی بێدایک و باوک. تۆ زۆر جار ژنێ ڕوبەڕووی توندوتیژی دەبتەوە بە سیم کارتێکی علووز، بە سیم کارتێکی ئەوە. تۆ یەکسەر کابرا زۆر بە ئاسانی فڕی دەدات، چونکە بە چەند 4-5000 دەی کڕی و ئەوە کەش کارتێک بەڵێ کارتیش داخلە و تۆ قسەچی پێدەکەی هیچ مشتی لەش نییە. بۆیە بەڕاستی پێویستە ئەمە ڕێو شوێن تۆ بگرێتە بەری ئەوکو گوتم مەسلەی تاوانە ئەلکترۆنیەکان سۆشیال میدیا دەبێ ئەمە لە پەرلەمان. منم بەبەستم بەرتەسکردنەوەی ئازادیەکان نییە، بەڵام تۆ لە هیچ وڵاتێک نەبە ئەبوو شێوازە خەڵک تووشی ماڵوێران و خۆکوشتن و ئەوە بێ. تۆ بە هەزاران پیا و ژن لە ئەنجامی وی تووشی ڕوبەڕووی توندوتیژی دەبنەوە. ئەگەر ڕێژەی ژنان دەکرێ برین لە بواری سۆشیال میدیا ئی پیاوان زیاترە، زۆر زۆر ئی پیاوان زیاترە. نمونەیەکمان بۆ باس بکردەخان. با من بەداخەوە باندێک هەیە لە هەموو دنیا ئیش دەکەن ئەو باندە، وابزانم ئەم باندە مەغریبینە، تەنها ئیش لەسەر ئەو پیاوانە دەکەن کە برین دەردەکەونیان ئەو پیاوانەی کە برین کارێکیان هەیە ئەنجا لە هەرچ بوارێک. ڕەنگە بەلانی کەمەوە لە هەرێمی کوردستان لە زۆربەی وڵاتان ئەوانە ئیش لەسەرەوە دەکەن. چۆن ئەو پیاوە قەنەعەت پێدەینن لە دوایی کە بە شێوازێک شتێکی ڕوود نا شەفافی یعنی شتی ئەو کەسە پێشان دەدەن و وەری دەگرن و لە دوای بەپارە زەختی لێ دەکەن. ئەوە زۆرە، ڕێژەکەی زۆرە لە هەموو جیهان هەیە و لە کوردستانیش هەیە و زۆر جاری و هەیە بۆ نمونە ئافرەت هەیە لە مەغریبەوە لە تونسەوانێ
لەگەڵ پیاوێکی کوردا لە ڕێی سۆشیاڵ میدیا پەیوەندی دروستەکەن و کامیراکەن و دوایی تهدیدیەکەن ئەمە پیاوی کوردی پێوە گیرۆدە بووە؟ بەڵێ. چەند ڕێژەکەی؟ من ناتوانم برێم ڕێژەکەی چەندە چکە ئەو ئامارە دەقیقم لەبەردەست نییە. بۆ بە دیارە؟ بەڵام بەڵێ تەقریبەن دێ لە حالەت دەربچێ. تقریباً دي الحالة دربتي انزا اسها باندي تريش فايدة بوا سبو جن سبو بيا و بيا بوا لنا خوش من باندي واهي كإما زور زار او باندانا ما قرتونا يعني جنكا او بانداني كردستان ببورة ابو خصوشي وازا قصاها كان باز لواك لك بزور بي سياسية كان اقريتا واني بتسقيتي سياسية نعم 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 والله و تو زور زاری و هر سیاسی کان نگرت و تو زور زاری و تو که او باندانا کاملا نتایج زیادی که دار خب با ما بس زور زاری و آنها با ما بس زور زاری و هیا هر خالتش تر با ما بس دی پاره اما دکن یعنی تنها آنیا زور زاری و هدفی سرچان کوکنوی پاره من دو پسیار به کوتی ولی به تو سپاس دارم زنیاری باشم یه ولگتی ایو چی تان کرد و با ما حالت آنها چه پیوان چه جنر ئێمە وەکوتم ئێستا هێڵێکی گەرممان هەیە چ پیاوان چ ژنان دەتان پەیوەندی بکەن و ئەو کەسانی کە بەڕوونی دیانەی سکاڵا تۆمار بکەن دەکرێت ساڵانە لە حدودی دەگات تا ده هەزار کەس سکاڵا تۆمار دەکا ژنیش تۆماری دەکا و پیاویش تۆماری دەکا بەڵام بەلای منەوە ئەمە ئەوە نیە تۆ هەر سکاڵا تۆمار بکەی هەم بە دواداچوونی دەوێ هەم خاڵەکی تریش وشیارکردنەوەی کۆمەلگا تۆ چکە چۆن دەتوانی لە ڕێگای میدیاوە کۆمەلگا هوشیارکەیەوە ئەوە زۆر ئەساسە چۆن بتوانی سۆشیال میدیا و میدیا بە شێوەیەک کۆمەلگا ئاراستە بکە بە شێوەیەکی تەندروست کە ئێستا بەداخەوە بە شێوەیەکی زۆر ناتەندروست هەندێک کەناڵ هەیە ئاراستەی کۆمەلگا دەکەن خاتوو کوردا عومەر بەڕێوەبەری گشتی بەرەنگاربوونەوەی توندوتیژی ئافرەتان و خێزان لە وەزارەتی ناوخۆی حکومەتی هەرێمی کوردستان میوانی هەواڵەکانی کاژمێر دوو بیت سپاس بۆ ئێوە سپاس زۆر سپاس